ئەی وەختانەوە خێر تەماشاوانەیل ئەزیز بەرنامەی فەیلیە لە فریدەم تیڤی. ئمڕوو باس باوەتێ فرە گەرم ئەکەیمن کی مەسەلەی رفراندۆم. رفراندۆم باوەتێک فرە گەرمە لە هەم میدیاگان هەم لە ناو ساحەی سیاسی لە عراق، لە باشوور کوردستان یان بێژیمن ئقلیم کوردستان و هەم لە مەنتقەگە و هەم لە ناو دەوڵەتەیل گەپ. ئمڕوو ئاری کاکەیی ڕۆژنامەوان هەمکارم لەها ستۆدیۆ لە مل ئەی باوەتە قسیە کەیمن و دەمتەقەیەک کەیمن. فرە خوەش هاتی کاک ئاری. سپاس ئەرا جەنابت، سپاس ئەرا بەرنامەی فەیلیەیل و تەلەڤیزیۆن عەزیز فریدۆم ئەرا ئەی دەعوەت کردنە. ئمڕوو باس باوەت رفراندۆم فریە گەرمە لە ناو کوردەیل. قسمەتێ یعنی بینەسە دوو قسمەت، یعنی فریە خوەش نییە ئەی کارە ک ئیمە یەک دەنگ نیمن حتا لە ئیە قسمەتێکەی ژێک بکەیمنەی و فریە تەئکیدەکات کی بەڕێز مەسعود بەرزانی ها مقدمەی ئەی گروپە. گروپێ ترێک هەم ژێ کی نا ئیمە حالی بژیمن ئەوزاع کورد یەک نییە خو نییە کی ئەیرەنگە بکەیمنەی ئەوە گل بایەتە چەند چشتێل ترێک ئەنجام بەیمن ئیگل رفراندۆم بکەیمن. ئیوە یا ئێوە تەور کولی رفراندۆم چی نەوینن؟ خوەی رفراندۆم لە وشە لاتینیەگەو هاتیە، رفراندۆم نییە کە ئیمە کوردەو کاریم وە یو ئێم تەوا بوودن، رفراندەمە. خاسترە ئەوەی کە ئیمە وە کوردی بیشمن گشتپرسی لە جیاتی ئەوە. بەڵێ، ئەیە مافیگ سروشتی تەبیعی گشت ملەتیگە لە ڕیگەی دیموکراتیانەوە چارەنووس خوەی دیاری بکەیگن و رفراندەم لە فەرە بوارە وەکاری تیاریمن، لەوانە نمونە کە لە گۆڕانکاری یا تەغییر دەستور لە ساڵ 2005 ئەوە لە عێراق ئەوە بەرپا بوو. هەروەی جورە ئەگەر بایدە لە ناو عێراق کەی 2005 کە دوای ڕوخانن سەدام دەستور عێراقی رفراندوم لەبانی کریا، ملت خەڵک دەنگدا. هەر لە هەمان ئایا قبول دەستورە نووەگە ئەکەن یان ناکەن؟ بەڵێ، کی قبول کردن؟ بەڵێ، ئەوە یعنی یەکی لەو خاڵی لەسە کە یان لە ڕێکخراوێک تێدە ناو یا لەو ڕێکخراوە لەو منەظەمە چی دەدەیشت، یەکی لەوانە کە لە یەکێتی ئەوروپا بریتانیا ساڵ 2016 دەرچی لە ناو یەکێتی ئەوروپا، ئەویش لە ڕێگەی ڕفراندۆمە خەڵک دەنگ وەپیدا. یەکی لەوانەیش لە خاڵەکان ڕفراندۆم یان گشتپرسی ئەوەسە کە نەتەوەیەک لەسەر کاریگ ناوخۆیی خۆشگوزەرانی خەڵک بڕیاردا لەسەر چارەنووس خۆشگوزەرانی خەڵک لە سویسرا زیاتر تایسە چەندین گشتپرسی کریارە لەو بوارەیلە. هەروەی جورە ڕفراندەم یان گشتپرسی لەسەر بڕگەیگ ناوخۆیی ناوەکی خۆمانی، مەسەرەن مادەی 140 کە وەرجە ئەو 58 بوو کە تا ئێستا هیچ گشتپرسیگ نەکریایە، ئەویش یەکی لەوانەسە کە تتوانی لەمانی کار بکەیتن کە ئایا تۆ چەنی لە خەڵکەکە هاوەل ئەیە چەنی لە خەڵکەکە نییە. آخرین چیشتیش ئەوەسە من وە کورتی وە کوڵی وە خاطر بەرنامەگە کە ماف چارەی خۆنووسین حەق تەقریر مەسیر ئەو ملەتەیلە کە لە ڕیگەی گشتپرسی گشتی کریەگەن، ئەویش جیابوونەوەس یا سربەخۆیی یەکجاریە لە وڵاتێلە کە بشمن لە زمن ئەو وڵاتێلە کە زینەیی کەن وەکو کوردستان، باشوور کوردستان یا گشت پارچەگانی تر ئەگەر یەکیان. نمونەش لەوە فرە دیری من مەسەلەن وەخت خۆی کەمبۆجیە ساڵ 45، جەزائر 61، ئستۆنیا، لاتویا ئەوانە جمهوریە سۆڤێتەکان کۆن کە جیاوە بین. هەروەی جورە باشووری سودان 2011 و آخرین چشتیش هن رفراندوم کرا لە گشتپرسی کرا لە سکوتلەندە لەگەڵ بریتانیا کە جیا بوودە و ئەوەی خەڵکەکە 51% دەنگدا کە بمیننەوە بریتانیا نەک دەربچن. هەروە جورەش مەسلەی کۆسۆڤا کە وەخت خۆی لە 92 دەست کردە پی، تەنیا دەوڵەتی کە ئەلبانیا اعترافە پی کرد، فرە کیشا تا لە دوای ئەوە ئەوانیش تەنسن سەر ناڕەزایەتی گشت نەتەوەگان کە تەنیا ئەلبانیا اعترافە پی کرد توانستن سەربەخۆی خۆیان وەدەست بارن. خۆ ئەگەر لەی فەنەسا یعنی ئیمە ئەتوینی من ئەیرەنگە بیشی من کە لە فەن مەبدە لە فەن بنەما ئەیا بنەمایەکە ئەرای کل. بەشەریەت. یەنی ئینسان ئەیە موعتەرەفە لە ئومەم موتەحیدە کول دەولەتە لە دنیا ئعتراف کەنە پی ک ئەی حەقە حەق کول بەشەریەتە ئەرای ئەی کارەلە. خو وەختی حەقە ئەرای چە ئیمە مەجموعەیەک هانە وەلی ئەژن بکەیمنەی مەجموعەیەک نینە وەلی ئەژن نە ئەیرە نە نینە وەلی ئەوان ئەیژن ئەیە ئەکەیمن و یە حەق خوەمانە و بایەتە ئیمە ئازاد بویمن وەلی ئەیژێ بەرژە یە یە ئەکەیمنەی وەلی نە ئەیرەنگە بایەتە ئەی چشتە لە مەجموعەیە چشت بکەیمن مەثەلەن بژیمن ناو ماڵ کورد لە فەن خوەیان ئویشن ناو ماڵ کورد یەک بخەیمن ئەوزاع معاش و نازانم چی خوو بکەیمن یعنی فریە چشتەل هەسە کی حکوومەت نەکردگەسەی ئەوە گل ئەوانە بکە ئیگل رفراندۆم ئیمە هامنە وەلی یعنی. بەڵێ خۆی ئەوەی ڕاستی بوو ئەو دوو کوتلە یا ئەو دوو بەرە کە ئەمڕۆ لە باشوور کوردستان دروست بیە کە وەخت خوەی کۆبوونەوەی کریا گشت حزبەگان وەگەرد بەرزانی کە لەسەر ئەی مەسەلەی گشتپرسی گۆڕان و کۆمەڵی ئیسلامی کە ناڕازیین لەی پرۆسە ئەویش داواکاریەکانیان ئەوەسە کە کاراکردنەوەی پەرلەمان پەرلەمان یەکجاتر کارە بکرێن کە پەک کریایە خاسکردن خۆشگوزەرانی خەڵک بیموچەیە بیکاریە خەڵکەگە تویش ئەو قەیرانە ئابووریە اقتصادیە بووە ئەوان لە ڕوانگەی خوان دوایی ئوشن بایە مەسئلەی کارەکردنەوەی پەرلەمان بکەفتەوە ئەفزەلیەت وەرجەوە دەنگدان لەسەر گشتپرسی 25 ئەیلول کە کریاسە گشتپرسی من کارەکردنەوەی پەرلەمان کەفتیەسە مانگ یانزە هەر لەسەر ئەوەیشە مەسئلەی سەرۆکایەتیە کە ئەوان توان سەرۆکایەتی دەستکاری بکرێ وەرجەوە مەسەلەی گشتپرسی ئەی بەشیگە لەو خاڵیلە کە ئەوان لەسەری یعنی جەخت کەن ئەڵبەتە مەسلەی گۆڕان ئەوش لە ڕوانگەی خۆی وە سێر ئەمە هینەکات ئیمە ئەگەر ئەوە بخێمە لا حزبەکان چی فکرەوکەن بابەتی فەرە مهم ئەوەسە کە ئایا نەتەوە یعنی ملەتەکە کورد لە باشوور کوردستان ئەوانە چی فکر کەن؟ من خواستم یا هەم بیشم یعنی ئەیا مەسئلەی ئەرای تەماشاوانەیل ئەزیز ئیمە لە فەن فریدم تیڤی و بەرنامەی فەیلیەل ئەیرەنگا ئیمە ناخوازیمن تەقازا بکەیمن ناخوازیمن ڕەئی خۆمان بیشیمن ئیمە هایمنە وەل ئازادی هەموو نەتەوەیەن دنیا چەند نەتەوە چەند قەومیەت لە دنیا هەسە حەق دیرن کی ئازاد بوون بخوازن ئازاد بوون هەق ئەی ئازادیە دیرن وە چ تەریقەیەک ئەوە مەسئلەی ئیمە نیە و لە ناو کول ئەی نەتەوەل دنیا کی ئەخوازن ئازاد بوون نەتەوەی کورد هەم هەسە ئیە ڕەئی ئیمەسە. چی نەکرێت و چی ناکرێت یە مەسئلەیەکی ترە ئیمە باس لێ ناکەین لەی بەرنامە وەلی ئەخوازم لە مل ئەو مەنتقەلە کی ئیمە ئەی لەهجەیە یارو ئەی رەنگە قسیە کەیمنە پی ئەو مەنتقەلە یارو وەی لەهجە قسیە کەن ئایا ئەگریدەو ئەی ئەی رفراندۆمە ئەگریدەو یا نایگریدەو یە یە مەسئەلەی ئیمەسە و یە فرە موهمە پێداگری تەئکید جەخت ئەکەیمن لە مل ئەی مەسئەلە. کاک ئاری ئەگەر ئیمە هەساو بکەیمن یعنی فرە وە قەول ئەرەوەلەیشن ئەخبار متضاربە هەسە لەیلا لەولا فریە لە سۆشیال میدیا فریە قسێ هەسە کی یەکترەکی ناگرێدەو ئیمە یانە بخەیمنە لاو ئاخر چشت وەک خەبەر تەئکید ک کاک مەسعود بەرزانی لە قسیەلەی وەختێک ئعلان ئەیە کردگە 25 سپتمبەر بکادەی رووژ رفراندۆم 21 25 25 25 وتگە مەنتقەی ئەو سێ محافظەیە دهۆک هەولێر سلێمانی ئەگرێدەو ئەوە هیچ ک ئیرەنگە لە ناو ئیدارەی هەرێم کوردستانن، شەنگال، کەرکوک و مەندەلی دیالە دیالە بوەخشە دیالە ئەی سێ محافظەیە هەم بگرێدەو ک بزانن یانە چینچە. ئیمە گەر شەنگال بیلیمن هالی کەرکوک هەم بیلیمن بچیمنە مل دیالە دیالە ئاخر جنوب ئاخر نقطەی دیالە کووە؟ وەڵی وابزانم ئەوەی کە کوردنشین لە پارێزگای دیالە مەندەلیە. مش من مەنەلی. مەنەلی. مەنەلی ئاخر نقطەیە بیشم. بەڵێ خۆ شوێنێل تر هەس وەرە خوارتر بەس ئەوانە من ئەیا خوازم بیشم. یە ئەی سوالە لە توکەم. یعنی وەختی ئێژی من مەنەلی ئاخر نقطەیە لە دیالە. و ئیمە یعنی کاک مەسعود وتگا کی دیالە هەم ئەگرێدەو. خو لە خوار دیالە و محافظەی کووت ئەیەت. خو کووت خو زەرباتیە و بەدرو جەسان و عەلی غەربی و عەلی شەرجی و یانە کولی هانە ئەورە ئەورە کوردستانە و لە فەن من و تو قسیەکەن. خو ئیمە ئەوانە چین بکەیمن؟ ئەرای چە کاک مەسعود ئەیە نەوتگە؟ خۆی ئەزان چوین ئیمە گەر بان یەکە یەکە باس شی ئەو ناوچەیلە بکەیم. مەنەلی کە جەنگ عێراق و ئیران هەی ساڵ چووڵ بوی، خاپور کریا، ویران کریا، کەس لەتی نەمەن. ئیسە من خۆم شەخسیەن ڕێز و حورمەتم ئەرا وەرپرس ناحیەی مەندەلی حاکم شاهۆ کە ئنسانگە خەباتکار و پێشمەرگەی دێرینە. ئەو ئیسەکە کورد کە دەسەڵاتدارە لەو شارە، شارەگە نە ئاوەدانی هالەتی، نە خزمەتگوزاری هالەتی، نە پارێگەرای تەرخان کریایە کە خەڵکەگە کوردەگە بایگە بچوگە سەر کاروبارێک. ژیان زیاتر ئەو لەورە بیشمە شیعە کار وەدەسە. شیعە مەسەلەن مەرز گومرگی هەست لەورە هن مەنەلی. شیعە مەنزورت لە شیعەی عەرەوە؟ شیعەی عەرەب، بەڵێ شیعەی عەرەب کە ئیشم لە کورد نییە، یعنی دەسەڵات ناوەندی بەغدا شیعە ئەوان ئیسە لە کارەگان ها لە دەست ئەوان زیاتر تاکو لە دەست کورد بوون. من ئەیژن لەورە هەم لق هەیە و هەم ناوچە هەیە و مەڵبەند هەم هەیە. ڕاست خۆی وەختی هەسە ئەوە کاریان چەسە لەورە؟ ئەیە مەسەلەیەکە تۆ توانێ ئەو پرسیار لە برایان پارتی و یەکێتی بکەیدن. من ئەوە نەویشم وەکو وەڕێوەبردن یا ئیداری هاوە دەست کوردەوە، بەس تو کە باس ئەوە بکەیدن هەر نمونەیەک مەنەلی ئێژی؟ مەنەلی بەڵێ، هەر مەنەلی مەسەلەن ئەوە مەنەلی یعنی یارو کاک مەسعود وتگا دیالە یعنی مەنەلی ئەگرێدەوە. من ئەو ئەگەر خوازی خانەقین و مەنەلی. من بەس بەس خوار مەنەلی مەنزور منە. یعنی خوار سوالەکەی مەنەلی من ئەوە خوار مەنەلیە. من ئیشم خوار مەنەلی ئەوە خۆیان بایە خۆیان ئەعلان خۆیان بکەن وەک کانتۆن کانتۆن ئەو وەختە. چونکە پچڕیانە لە هەرێم کوردستان. چونکە لەورە یەکەم دەسەڵات کوردی نییە، دوو خەڵکەگە یعنی چوشن تەطهیر عرقی لەمانیان کریایە، یعنی ساڵای ساڵە کابرا نەزانێت وە زوان خۆی بخۆنێت، نەزانێت وە زوان خۆی بنووسێت. دوجار لە مەنەلی هەم لەی فەنەسە؟ نا، مەنەلی توزی نزیکترە بشمە لە ناوچەی کوردنشین خانەقین، یعنی امتدادیگە هاوەیەکەوە، بەس ئەوانەی تر خەڵکی تر عەرەب هەکەفتێسە بینیان، مەسەلەی کووت و خوارتر و ئەو ناوە. دوجار کورد خاوەنداری ڕابەرایەتی کورد لە باشوور کوردستان خاوەنداری نەکریانە لەو خەڵکەی کە بیشمن ئەمڕۆ لە ناوەند قەرار بەشداری بوون. هەر نمونەیەک ئیسە کوردەیل فەیلی وە گشتی سەرجەم ئایا لە پەرلەمان عێراقی نوێنەر خۆیان دیرن؟ نا. نەیرن. ئینجا ئەوانەیش بڕێک فەرەن بیشمن لەو لە بەشێک لە نەتەوەی کورد کە تا ئێستا کاریگ لەوە ئەرایان ئەنجام نەدرێ کە ئەمڕۆ حتی ڕاپرسیش بکرێگەن، گشتپرسی بکرێگەن. ممکنە ئەوان وەگەرد ئەو هەنە نەون فەرەی لەلیان، یعنی وەداخەوە، یعنی. بەس محافظەی دیالە کە ئیمە بشمن خانەقین و سعدیە و جەلەولا و مەنەلی و ئەوانە کە بەشیگەن. فەرەشون لە لیاس خانەقین احتیاج نییە تو بلکنی دەوێ وەزور گشتپرسی ئایا ئەگەر ناوەند قەرار لەورە بڕیار بدەن ئایا ئەە بەشدار یا بەشدار، چونکە لە ڕاپرسیەکەی 2005 خانەقین 98% زیاتر دەنگدا ئەرا جیابوونەوەی کوردستان. وەک باسی کردم بۆ گۆرەی حەجم ئەو خەڵکە کە لەورە ژیان لەورە زندگیکەن فەرق دیرگەن و بارودۆخ ناوچەگە یان ظروف ناوچەگە، یعنی خانەقین هەر لەگەڵ لە ناوچین سەدامە تا ئیسا کورد دەسەڵاتدارە و وەگەر پێکهاتوو نەتەوەگان تر، بەس فەرەگەی بیش من کورد وەڕیوە بێگەن. ئیمە هەم قسەیەترێک هەسا فریە لە ینی یوتەداوەل لە میدیا و یانە باس لە ملیە کریەت، ئایا ئەیە چین تو ئەتوینت ینی نەتیجەکەی مەنزورمە چین ئەتوینت نەتیجەکەی معترف به لأطراف الدولي ولا منظمات مثلا أمم متحدة يعني منظمة تركا. ئایا وەختێک ئیمە خۆمانەکەیم نەی، چون ئومم متحدە وت کە من بەشداری ناکەم لە ڕاپرسیەکە، چین اعتراف ئەکری؟ یعنی ئایا ئەکریە یعنی عملیەن؟ خۆی ئەیە دوو جەمسەریە، یعنی دوو هەندێک، دوو قوتب دێرێ. یەکی لەوانە. نمونەیەک ئەوە کە باس کردم کە کۆسۆڤا کارەگە ئەنجام دان کەس ئەتراف وەپیان نەکرد تاوا بی پارچە پارچەوەی یوغزلافیە ئاخرەی گشت وڵاتەکان ئەتراف وەپی کردن. ئەو یەکی لە نەگا بیشمن لە ئاگەیش بەڵێگە وەل ئەو وڵاتەیلە کە تو داوای سەربەخۆیی لەلیان کەیدن عیراقە، ئەگەر ئەوان ئتفاق کردن وەل دەوڵەت عیراقەو متەفق بوین بەڵێ ئێمە وە ئاشتیانە وەکو مەسەلەی چیکوسلۆڤاکیە وەپی تێدن کە دوو ملەت دوو نەتەوە چیکوسلاڤ لەیەکەوە جیا بوون، یا نمونە مەسەلەن ساڵ 1905 نەرویج لە سوید جیاوە بین لە ڕیگەی بدون جەنگ و فیشەک تەقانن و ئەوانە. فرە وڵات ئەو نمونەیلە هەس لە ڕیگەی ئاشتیانەوە دیموکراتیانە ئەوە بکەیدن. بەس کێشەی ئیمە ئمڕوو لە وەگەرد وڵاتیگ من عیراق کە هیچ وەختی ئەوانە وە خودموختاری یا ئۆتۆنۆمیش ڕازی نەوینە. یعنی ئیسە ئیمەی فدرالیە بارودۆخیگ خوەمان زانیمن لە دوای ئەنفال و هەڵەبجە و 91 و ڕاپەڕین ئەوانە ئیمە ئەو فدرالیە وەکار هاوردیمنە. بای ڕێکەفتن وەگەرد ڕازیکردن ناوەند کە عێراقە، جاجار ڕازیکردن دەوروبەرەگان کە هیچ کامیان لەلیان دان وە نیەن، مەسەلەن ئیرانە خوەی کورد دیری لەتی و مەسەلەن دژ ئەو بڕیارەسە، تورکیە وە هیچ شێوەیگ ئویشەیە گەورەترین مەترسیە لەسەر ئاشتی و قەرار بەرپابردن ئاشتی و ئەو شتەیلە، تورکیە دژ ئەو ئەوهنەسە. وە خاترەوە خومان خازە من هەڵوێست تورکیە کە زیاتر لە 20 میلیۆن کورد لەورە سەرکوت کەیگ و ڕووژانە خەڵک زندان و وە هەر حاڵ سوکایەتی وە گشت مافە ڕەواگان ئنسانیەت کەیگن. ئینجا لەیرە کورد لە ناو ئەی دوو یا بەڵێ یان نا، منیشم ئەی پرۆسە بایە ئەنجام بدریەت. ئیتر نەتیجەگەی چەنێکی شیگ و چەنی وەسەر بێگن ئەو بابەتی ترە. خو نا من مەنزورم لە یەسە ئایا یانی ئیمە ئەکەیمنەی و بیلە ئیگل ئومم متحدەیە یان مەسەلەن رووسیا و ئەمریکا و دەولەتە گەپەلە یانی چینە یەکێتی ئەوروپایە ئەیانە ئیگل خوەیان کەمە کەمە یەواش یەواش بتوێنن اعتراف بکەنە ئەی منطقە. بەڵێ. یعنی تو لەی فەنایشی؟ بەڵێ یەک ئێستا نمونە ئەی ئەگ بەڵێ. عێراق مەسەلەن تەسریح و تەسریح جیاوازە. هەسەلی وشی ئیمە وە هیچ شیوەیەک ئیمە قەتعیەن دژ ئەی هێنەیمنە. قبولی ناکەین. قبولی ناکەین. مەسەلەن ئەمریکا و بریتانیا و رووسیا و ئەوانە ئیشت ئیمە هیواداری من یا ئارەزوو دیری من کە کوردستان وەگەرد عێراقی یەکگرتوو بەرژەوەندی ملت عێراق و ئەیە و ئەیە و ئەوە. ئەیە کەمی نەرمترە لەوەی کە ئێمە وە هیچ شیوەیەک ئیمە قبول ناکەیمن. درسە، درسە، جاجار درسە، بابەتی درسە. تر ئەی دوو جورە تەسریحاتە هەست. بەڵێ، بەڵێ. یعنی بابەتی تر هەست ئەوە کە ئیمە لە ژیرەوە کە مەسەلەن کورد چ اتفاقاتی دیپلۆماسی کردێ وەگەر ئەی زلهێزەیلە، ئەوە فرە مهمە. یعنی تو چ گەرەنتیک دایدەوە ئەوان ئەوانە چ گەرەنتیک دانەوە تو کە کەفتە حاڵەتی واقعی و پراکتیکی و دەنگدان ئەو وەختە شتەکان گشتی گۆڕیات. یعنی نمونە ئیسا قەتەر ئەندامی بشمن یەکی لەو وڵاتی لە خەلیجە گشتیان وە یەکۆ بینە لە ئەی جامعە مەجلس تعاون. مەجلس تعاون و ئەیانە. لە شەو ڕووژیگا تەماشاگە قەرەر جیبۆتی هاتی حەسار خەیگە سەر قەتەر. یعنی شتەگە عەرەبەکەشی شی مەیش باشی. قەتەر ئیسە دوو دەوڵەت کە هەرە دوژمن سەرەکی بینە وە تایبەت ئیران و قەتەر هاوکاری یەکترەکی کەن. هەرچەند ئەوە خۆی مەسەلەی لەعبەیەکی سیاسیە. منیشم وەختی کەفتە مەسەلەی گشت پرسێگە دەنگدان ڕاستەقینە کە تو وەکو کارتێک بەڵگەی وەدەستەوە بی کە ئیمە نەتەوەگەمان ئەوەنە لە سەد. جێگەی داخە کە ئەوەی کە 2005، 98 لە سەد، 99 لە سەد دەنگدا، ئێمە نەتوانستیم وەک کارتێک وەکاری بارێن بە حساب وەک بشم کۆمەڵگای مەدەنی ئەیانە ئەنجامدانە. بەس ئەی جارە ئەگەر ئێمە بتوانین وەکاری باری من، ئەیە وەکو بەڵگەی هەرمینیگەوە ئیتر ئەگەر وەکاری بارن یا وەکاری نارن، وەک وتم گشت پرسی ئەیە چارەنووسسازی نییە ئیسە کە بیشین تەواو من سەربەخۆی. یە جاری پرۆسەیەگە لە دوای ئەیە تو باە معاملە وەلی بکەیت، تو باە دەست بکەیت دەپی قەناعەت وەی دەوڵەت و وەو دەوڵەت و ئەیانە کە بکەیت. اعتراف بکەنە پت. کە اعتراف هەپی بکەن. ئەیە تەنیا ئیسە ئیمە لەنا ئەگەر باس میدیای عەرەبی تەماشا بکەی، من یەکسەر وشن انفصال، انفصال جیابوونەوە وەک مەسئلەی فدرالی. فدرالی هەر دەم کردە وتیات، فدرالی یان انفصال. کەچی مێسە فرە وڵات ئەوروپایی مە هایم لە ناوی فدرالی بەرپا کردن و بەهێزترین و ئەمریکا یەکی دەوڵەتێکە فدرالی بەهێزترین دەوڵەتە و یەکی ئێوانە کە دنیا وەڕیوە بێگەن. ماس میدیای عەرەبی و ماس میدیا ممکنە من متابعەی مغرض. کردەوە. ئەوانە دوژمنایەتی توکەن وشن یانە انفصالیین. درست. ناویشن مەسەلەن سەربەخۆیی، یعنی دوو جیاوازی هەست. یەکەم جا ئەیە گشتپرسیە، دوای ئەوە مەسەلەی سربەستیە یا تو جیاوە بیت لەلی. ئەیان یەکسەر ئیشن ئینفیسالی یا ئەوانە یان ئیمە وەکو تێکدەر تەماشامان کەن لەوەی ئەوەیش ئەوە گردەوە کە ئیمە سەرکەفتی نەیمنە وەکو دەسەڵات لە باشووری کوردستان mass media ی کوردی کە چەندین کەناڵ دێریمن ئیمە چەندینێکیش لەلیان ئیسە وە زوان عەرەبیە نەتوانیسمنە هاوڵاتی عەرەب کە قەناعەت وە بکە ئیمە خەتەر نیمە لەسەر ئیوە تو تەماشای عیراق بکە ئەمڕۆ لەوا پارچە پارچە بیە کابرایەکی شیعە نیەتوێن لە مەنتەقەی سونی وە ڕەحەتی هامشوو بکەگەن کوردێک من وەی لباسەیل جەنابت وەی لباسەیل لە من خۆم لە بەغدا بیم تو بچۆ بەغدا گڕ بخەلن چ ناوچەی عەرەب چ سونی چ شیعە وە کەلپەل کوردیەوە ئەگەر زەربەیگ لەلید نەیەن دوسێ قسەی ناشرینیش لەوان وەپید بکەن ئمڕوو فاکتەیگ لوا پێ هاتوید بتواید نەتواید ئەو سێ بەشە لە عیراق هەر یەکێ رە خۆی قاڵب خۆی گردیە یعنی تو جیاگەو بینە یعنی جیاگەو بینە لە پراکتیکی جیاوە بینە ئیسە تو کابرای ناوی عەلیە بژدە فەلوجە و ڕومادی فرە فرە زەحمەت و کابرای عومەر و عوسمان باد لە کەربەلا و نەجاف لەورە زندگی بکەد و کار بکەد و ژیان ئاسوودەی خوەی وەسەر بوەدن. ئیمە لە پراکتیکیە وەگەرد ئەی دەوڵەت عیراقە کە وەزوور ئیمە لکاننەسە یەکەو جیاوە بیمنە، بەس عەمەلیەگەی ئەوەسە ئیمە کە دویای جیاوە بوون ئەوە سەربەستی کە دویای ئازاد بوون و سەربەخۆیی ئەوە بابەتیگ ترە کە ئیمە چەنی خوەمان تا خوەمان توێنمن سەرکەفتی بیمن، چەنی توێنمن ئیمە رازی ملەت خۆمان بکەیم وەرجە ئەوە کە ئەو خەڵکەیلیشە کە دەنگ ناڕەزایین حەق خۆیانە. ئمڕوو تو نمونە ئابووری خەراو دیرید، ئمڕوو تو بەرهەم خوەت نێری، خۆماڵی خوەت نێری، بەرهەمی کە تو ئمڕوو بەیانی جەیشەگەت یەکگرتوو نییە، جەیش تو چوین دفاع کەی دەری ئەوە یەکێکە لەو ئینجا ئەگەر ئیمە یەکە یەکە مەسەلەن تو وڵاتی کە سەربەخۆیی ئەلان کەیدن تو یەکەم جا باید ئابووری اقتصاد و هێزیگ بیاشتید. درستە. تو بیانی تورکیە و عێراق و ئێران حەسار خستنە سەرت تو یعنی لە کوورە هنتیار ئیسە قەتەر حەسار خستنە سەر وڵاتیگە فەرە دەوڵەمەن و اعتراف دێرگ و ئیسە ئیران و تورکیەشی من هاوکاری کەیمن. تو کوردستان ئەگەر حەساری بخنە سەرمان کی هاوکاری؟ وەرجە ئەوە تو باید ماڵ کوردی وە هێز بکەیدن، ناوخۆی ماڵ کوردی ئەگەر دەنگ ناڕەزایەتیش هەس ئیمە وەک باس کردیم نەهاتمە لێرە حکم بێمن کی ڕاستە و کی ئینا کی ناڕاست دروستە. ئەکید ئێمە کارمان وەک وەی کارە نییە. بزەبت ئەوە تو باید ناوماڵ کوردی خۆی ڕێک بخەیت، باید ئابووری ئەو نیشتمانە بێن. ئێمە لە سەردەم سەدام و نانە ڕەقەیگ و ئەوە خەڵکەکە لەو چیا لەو شاخەیلە زندگی خۆی بردە سەر. ئمڕوو بارودۆخەکە گۆڕیایە، تو یەک لە دوای 2003 و خەڵکەکە تویش نەوع خوشگوزەرانی کریا، خەڵک فەرەی تویش ئەوە کریا معاش وەرگردن و تەوزیف و ئاسایش و ئەوانە خەڵکەی فەرە بینە هەن بینە سەرباز و کارمەند و ئەیانە. وەک جاران نەمە، جاران خەڵک ئاوەگە خۆی وە دەست خۆی وە ناو عەرەق چەو خۆی نان خۆی دەرئەکرد. ئمڕوو ئەوە ئیمە نییە. چه وەکاری تیاری من ئیمە استهلاکی لە ئیرانەوە یا لە تورکیە یا لە سووریە، بەشیش تا لە سووریە ئەرامان تێگەن. دواجار ڕێکخستن ماڵ کوردی حتی ئەگەر ئیمە چەندی جیاواز بمن لە بیر و بۆچون ئەوانە، وە ڕەئی من ئەو دەنگە حتی یەک لە سەدیش بوو تو باید ڕەزامەندی ئەو یەک دەنگیشە بتوانی باری کە ئیمە ئەو پرۆسە بتوانی وە سەرکەفتەیی وە ئەنجامی بیەمن. مەسئلەی تر ئیمە کە ئەمڕوو کە باس مەسەی ناوچەی کیشە لەسەر کێمن، یعنی ئێستا نمونە مەسەن شنگال کە ویران بێ و داغان بێ ئەوانە، تو باید حساب را ئەوانەیش بکەیت. نمونە ئێستا بەحس مەسەلەی خانەقین تا ئێستا سینەی بەرەنگاری بووە لە بەرامبەر تیرۆر و ئرهاب و داعش دە و چەپ دە و ڕاست دەوانە کە حملە کردنەوە کوردستان. جەلەولا قەڵغان ئەوە بووە کە چەندین شەهید ئیمە دامنە. گوناحە ئیمە لە دوای ئەو هەموو قوربانی و ئەو هەنە جەلەولا و خانەقین و ئەو ناوچەیلە تا هەتایە هەتا هەتایە و ئاسانی ڕادەست ناحەزان کورد بکەیمن. وەک باس کردم یعنی ئیمە من لە قسەی خۆمیشم ئیشم ئەگەر تو لەسەر دەریایەک زندگی کەیدن نەباید اعتماد بکەیت کە بە بەلەم هاتشوو بکەیت، باید خۆت فێر مەلەوانی بکەیت. کە خۆت فێر مەلەوانی کرد ئەو وەختە تو توێنی دەر ئەرە گشت ئەگەریک خۆشی و ناخۆشی خۆت ڕزگار بکەیدن لەو مەترسیەیلە. خو دەور دەوڵەتەل ئەقلیم لەی فەنەسە کی لە ناو بەرنامەگە وتی من یعنی ئەخبار متەضاربە ژن جارێ ژن ئەرێ و جارێ ژن نا و جارێ قسەیەک هەسە ک یعنی هیچ لە وەراوەر تەماشاوانەی لە عەزیزی ژمە یعنی ئیمە دووبارە ئەکەمەی کە ئیمە وەل هیچ تەرەفێک نیمن و هیچ ناخوازی من موقف خۆمان ئەیەسەکی کورد لە فەن نەتەوەل ترەک حەق دیرێکی ئازاد بێ فقط ئەیەسە ئیمە دمای ئەیە مناقەشاکەی من چینە و چین نییە. ئەیژن کورد ئەخوازێ. یان بالتحدید کاک مەسعود ئەخوازی ک ئەی راپرسیە بکا ک ئەی بەشە لە کوردستان بلکنێدا و تورکیە و تورکیە لە مودیا شایەت اعتراف بکادە ئەی ئازادی بینە بینە مزدەوەجین. بەڵێ وەڵا من ئەیە نەژنەفتمەسێ نەخوانستمێ، بەس وەکو تو ئەگەر باسی کەیت، ئەگەریش ئەوەسە هەر دەوڵەتی و ڕەزامەندی خۆی یا هەر بەشێک مەسەلەن ئەوەی کە داوای سەربەخۆی کرد و ڕەزامەندی خۆیە، بەس من بڕوان یەکەم ملت کورد لە پارچەکان کوردستان گشتی زیاتر ئینتیمایان ئەرە خۆیان ئەرە خاک کوردستان تاکوەرە دەوڵەتی جیاواز. ها وتم چونەیە متضاربە ئەیە هەسە لە بەرابەر ئەیە کاک مەسعود وت هەم دیسان یعنی ئەخبار متضاربە نازانین ڕاس یان نا، ئەژێ ئیمە ئەگەر ئیران و ئەگەر تورکیا ضد ئەی راپرسیە بوون، ئیمە داخواز پاراستنەکەی من لە دەوڵەت تەل ئەمریکا و رووسیا و سین و یەکێتی ئەوروپا، ینی حیمایە ئاخوازی من لەو دەولەتە مەزنانە ئەگەر گەپەلە ئەگەر تورکیا و ئیران دژمان بووسن. خۆی وەڕێی من یە هەم هەسە یانی. بەڵێ وەڕێی من ئەی دو وڵاتەیلە یا ئەی سێ وڵاتە سووریا وە هیچ وەزع خۆی شڵەژیایە و شیویایە و کە ئەمڕۆ بڕیاردەر نییە لەو خۆی پارچە پارچەوە بیە. لە حاڵەتێک گەر ئیران و تورکیا کە ڕاستەوخۆ تەداخل بکەن لە بارودۆخ باشوور کوردستان، من ئیشتم کارت وە قەوەترین کارت ئەوەسە کە تو هەماهەنگی هاوزوانەیل خوەد لەو پارچەیلە کورد باکوور و کورد ڕۆژهەڵات تو متمانە و هەمکاری و چی ئیمە ڕاپەڕینەگەی 91 خەڵک لە ئیمان دریا سەدام 3 ملیۆن خەڵک فەرار کردن چینە ئەو دیم مەرزەگان، خاوەنداری کوردەگان هاوزوان و هاوخوینەگان خومان خاوەنداری لە ئیمە کردن لە ڕۆژهەڵات و لە باکوور کوردستان. من ئویشم ئیمە بایە متمانەی ئەوانەی وەدەس خومان باریم وەرجوە متمانەی وڵاتە زلهێزەگان یا وڵاتەگانی کە دژمنایەتی ملت کورد کەن. من لەوا دوینمە یعنی وەڕاستی. خو ئەیا درستە لە هەر دنیایەک وەک لە فەن یعنی یەک قاعدەیەکە درستە ئینسان اعتماد بکاتە مل خۆی ئەتوێنی بڕەسێدە جالترە، وەلی مەسەلەی حدود یعنی سنوور وەختێک بگرن، یعنی تورکیا و ئێران سنوور بگرێ کە کاک مەسعود وتگا ئەگەر سنوور بگرن لە لیمان ئیمە ئەو وەختە و دەولەتە زلهێزەیژی من کی ئەیا لەیفەنە نادێ. لە تەسریحەیە ترەک هەمووتگە بی لە ئیمە لە برسیا بمری من خاسترەکی ژێر دەستە بووی من، یعنی تو فکرەکەی ئەوان لە فەنیەکی باشوور کوردستانەوە نەڕیە و ینی سەرۆکی حکوومەت ئەگەر سەرۆک هەرێمە ئەگەر ینی پەرلەمەنتار و یانە لە برسا نامرن، یان یارو ئەمرێ من و توی من کی فەقیر و هەژاری من ئەوانە ئەمرن ئەگەر حەسار بکرێت. و ئەرای چە ینی ئیمە تا ئەیرەنگە برسی نەبیمنە تا ئەیرەنگە تازە برسیە بیمن، یان کەمێک واضحی بکەیت؟ وەڵای من یەکەم ئەوە باە بەرپرسی پارتی یا بەرزانی وەڵام ئەی پرسیاری لە بدەوە، من سەر وە حزبە نیم. ئەوە یەک. تحلیل تو. تحلیل من وشم گشت ئەگەریگ ئامادەست، گشت ئەگەریگ ها لە ڕیگە، گشت ئەگەریگ تو وەختی ئەلان سەربەخۆیی خۆت بکەیدن چ دووس و چ دژمن حسابەرات کەن. سویدێکی لە وڵاتی لە بێکە یەکسەر اعتراف وە فلسطین کرد، مثلا فرە وڵات اعتراف فلسطین وەختی لە ساڵ 1988 لە تونس اعلان دەوڵەت کردن کە لەسەر خاک خۆیان نەوێن، کەمە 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 کە اعتراف پیان کردن ئیسا 75% لە وڵاتەکان نەتەوەیل یەکگرتی اعتراف وە فلسطین کردنە کە ئیسرائیل خۆی اعتراف وە پین یەکێگن. ئیمە پرۆسەگە مهم ئەوەسە کە تو دەست وەپی بکەیدن، کە دەست وەپی کردید ئیتر کەمە کەمە مەسئلەی احتمال برسیبوون حالەتی، احتمال پەلاماردانن حالەتی، احتمال وڵاتەیل زلهێز کە بەرژەوەندی ئابووری و اقتصادی کە ئەمڕۆ بابەت کوردستان زیاتر پابەندە وە مەسلەی نەفت و غازی سروشتی و ئەوانەوە زیاتر کە پابەندە وە مەسلەی بەنسبەت هەندی گشت هەندی بعضی لە وڵاتەیلە کە ئەوان کوردستان وەکو سەرچاوەیەک ئابووری اقتصادی کە تەماح کردنە لەلی لەوەی کە ئەگەر کوردیش لەسەری زندگی نەکرا ملەتی تر باتە هەر وەک ئەو چاوە سەیری ئەکرن، چونکە ئابووری اقتصاد ئەو وڵاتەیلە بەرژەوەندی ئەوان مەسلحەت ئەوان لایەن و فرە فرە مهمترە لە. مەسئلەی ئەوە ئیسە نمونە تو تماشای عێراق بکە و تماشای ئیمارات بکە. ئیمارات کردنەسە شوونێک فەرە فەرە بەهێز، فەرە وەقەوات سیاحی اقتصادی لە دنیا، گەورەترین شەریکات لەورە دانانە. لە شانە ئیشەوە عێراق کە گەورەترین احتیاطی نەفت و غاز ئەوانەی وڵاتێکە شەو ڕۆژ تەقینەوە خەڵک لەلی کوشێت و خەڵکێت، چونکە جیاوازی ئیمە لەگەڵ ئەو وڵاتێلە، ئیمە لە فەرە نەتەوە پێک هاتیمنە، عێراق کوردە، عەرەبە، تورکمەنە، ئاشووریە، کلدانیە، ئەرمەنیە و نەتەوەگان ترە. بەس وڵاتەکانی تر هەم لە ڕووی جوغرافیا بچووکترن ئەوانە، بەس بەرژەوەندی ئەوان لەورە کە شەڕ و ئاژاوە لەتینەوە بەرژەوەندی ئەوانە. ئەمڕۆ لە سندوق بەنک دووەلی ئیمە حتا سەربەخۆی کوردستان ڕابگەیمن کاری وەتمان کان، ئیسە ئەمڕۆ من برسێتیە و قەرزاریە و چەندین میلیارد پارە موچە نەدریا و ئەیلا ئەولا. بەیانی دوبانی شەرتی بۆ سەرت فەرز کەن کە تو تا 100 ساڵی ترش حتا نەتەوە حتا بیدە خاوەن سەربەخۆیی خۆت، تو لە ژیر قەرز ئەوانە بایە هەر بمینیدەوە. ئەنجا ئەیە وتمە پێ چەند جەمسەریە نەک دوو جەمسەریشە. لێ لایەگەوە تو ئیمە وەکو کورد هەڵاکی من ئەرە سەربەخۆیی، ئەرە دەوڵەتی سەربەخۆیی، لە لایەک ترەویشەوە تو ئەو دەوڵەتیشە بەیانی دوبانی بەرپای ئەرات بکەن، ئشکالات فەرە لەتی تێدەوەردەم. خو بێمنەوە من منطقەی جنوب مەنەلی. بەڵێ. یعنی لە جنوب مەنەلی تا رسیدە زرباتێ، تا رسیدە یارو ئەو مناتقەلەکی وەراوەر سەرپل زەهاون. ئیمە چین بتوینی من ئەوانە هەم خۆ خاک کوردستانە، یعنی ئینسان وەختێ لە هیچ کەسێژی لە بستێ لە خاکەگەی خۆی شبر لە خاکەگەی خۆی نەبایەتەکی دەست لەلی هەڵبگرێت. ئیمە چین بتوینی من یعنی ئەیانە ئەو منطقەلە وازە لیان بێری من، یعنی چە بکەی من وەڕێی تۆ؟ من نمونەی بچی گەراتیارم لە بەغدا نەسب شەهید فەیلیک دروستکردنە. بەڵێ. ئەوانە کە لەورە کردنەسەی نەتوانستنە یەک ئاڵای کوردستان لە شان ئەوانە و فەریان کوردەیل فەیلی شەهید بنا کوردن، وانە؟ درستە. نیەتوانن یەک ئاڵای نەفریان کولیان کوردن. نا، یعنی بیشم گشتیان کوردن ئەوانە کە شەهید بنا کورد فەیلین. لەو نەسب شەهیدە من تەحەداکەم یەک نەفەر بچوو ئاڵای کوردستان لە شانی دابنە. برادری وتم ئەرا ئاڵای عێراق ناینە سەبارە ئاڵای کوردستانیش دانێنێ، وت بیانی تەن تەفلیشی کەن. اینجا ئیمە باس ئەوە کە من ئەرا ئەوانە نتوانن دەنگ بیان، ئەوان جاری وتمە پێ زوان پێناسەی زوانەکەیان لەلیان سنریاسەوە، کولتور و فەرهەنگەکان لەلیان سریاسەوە. نا، من منزورم لێ نییە کاکاری، درستە، یعنی وەزعەکە ئەی قەرا مشکل دیرێ، درستە ئینسان ناتوانێ ئەی خطورەیە بکە، وەلی وەختی تو دەنگەدەی خو ناژی یا بە من دەنگەدەم ئەرای ئازادی کوردستان، خو لێفەنە ناکەیت و دزی دەنگەدەی. بەڵێ. و نهێنیە یعنی. بەڵێ. و دزی دەنگەدەی و کەسێ چوزانێت تو آخر چه و کردی دزی چه؟ آخر تو ئەوە بای بکەی بڕیاری قەرار. ئاخو؟ تو ئەوان ئەگەر مەسەلەن ئیسە بان ئەگەر لە ڕێی ئەوەی کە ئەکسەریەت کورد نییە لەو پارێزگایە، بای مەجلس محافظە بای قەرار بێگن ئایا بخنەی دەنگدانەوە، ئەی استفتاء بکرێ یان نەکرێگن. کورد دەنگی لەورە چەنە لە کووت و عەلی شەرجی و ئەو ناوچەیە کە ئیمە باسی کەین. خانەقین ئەمڕۆ وابزانم سێ ئەندام مەجلس بەلەدی دێرێگن لە هەن لە دیالە. ئەگەر بکەفێرە مەسەلەی دەنگدان مەجلس بەلەدیەوە، ئەوانە گشتیان فەریان دژ ئەوەنەکە خانەقین لە دیالە دەربچن. خۆ خانەقین لە سەدا 98 کوردە. اینجا مەسەلەکە پەیوەندی ها مەسەلەی ثقل خۆت لەورە. ئیزە نمونە تو لە پەرلەمان عێراق. تو حساب هنا راد ناکەن کە تو نەتەوەی دووەمی لە عێراق، حسابەرەوە کە تووشی 17% پارە لە ئەوان وەرگریت، 17% تو وەزن و ثقل دیری بەرامبەر ئەوانەکە. ئەوان لەو ڕوانگەوە تەماشای ناکەن تو وەکو نەتەوەی جیاواز. کورد ئەرای چا تا ئەیسا، یعنی تازە و تازە ئەزانێکی ئەخوازێ ڕاگشتی گشتگیر بکات و ڕاپرسی بکات و ئەی مەسئلە ها نوای، یان ئەرای چە بەرژە چەند ساڵێ کار نەکرد ئەرایەکی لە مەجلس محافظەی ئەو منتقەلە کورد بشتر بکادە ناوی تا لەورە ڕوژی لە ڕوژان کار ڕاپرسیەک لێی فەنە بێت یانە دەنگ بدەن، بتونن حەق دەنگدان داشتون. خۆی ئیمە وابزانم ئەرای چە؟ بەرنامەیە کردیم ئیمە لەسەر کورد فەیلی لە نیوان مەزهەب و نەتەوایەتی، یعنی قەومیەت و مەزهەب. ئیمە بتوانین نەتوانین ئەو خەڵکەی لە ئەو کوردەی لە جنیشین ئەو ناوچەی لە فەری لەلیان لە مەزهەب شیعان. دەسەڵاتدار ئەمڕۆ حکومەت چه عێراق و چه ئێران شیعە کە دەسەڵات و کنترۆڵ ئەو ناوچەی لە کردیە. ئەکە ئیمە باس کەم ئیشی حکوومەت کوردستان، حکوومەت کوردستان نەتوانستێت تەسیر لە کوردەیل فەیلی بکەی لە بەغدا کە ئیمە لە 2003 و تا ئیسە سەرۆکمان و. نەک تەئسیر لێ کردە من لەی فەنە ناوینم یانی حەسەب ما ئەی قەرە ئیمە وەل بەرنامە ئەکەیمن یانی بشتر سەبەبەکەی یەسە ک اهتمام نەدانەسە کورد فەیلی نە یەک نەتوانستگە تەئسیر بکا. ئاخر اهتمامەگە چەس خۆ تو کە اهتمام نەیای تەئسیریش ناتوانی بکەیدن. ئنجا یەکی لەوانە من نمونە وشم ئەو شارەزایەیلە کە ئەو برا کوردەیل فەیلیە کە لە بەغدا ساڵای ساڵە زوڵم لەلیان کریایە، تەعەدا لەلیان کریا، خاکیان داگیر کریایە، ماڵیان داگیر کریایە، دەرکریانە، پێناسەی ئەوە چ عێراقی و چ کوردایەتی لەلیان سەندنەسەوە. ئەیە پرۆسەی دوور و دریژ بوو، ئیمە خاوەنداری لەلیان نەکردیم لە 2003 و تا ئیسە. تو ئمڕووی سەر شەو ڕووژیگە، ئەویش مەسئەلەیگە من فرە جار وەگەرد ئەوانە ئوشی کوردستان هیچ وەخت ئیمە دیفاع لەلیمان نەکردیا. ئایە ئیژم. ئا دیفاع لەلیان نەکرد. بودیە یانە خوەیان وە یانێ خاوەن کوردستان نازانن و تەسەور ناکەن کی کوردستان بتوینێ خاوەنداری لەیان بکا. ئەیە وەک وەختی یانی لازم مەلزومە مەسئلەیە. ئەیە وەکو مناڵەگان ئیمە و من و ئەوانەی کوردان هەندەران یا کوردەگان ئەوروپا ک تو لە دایگ و باوگی کورد لە وڵاتیگ ئەوروپی لە دایگ بینە تو لە منداڵەگە لە دایگ بۊ تو وە کوردی وەلیا قسە مەکە باسی کورد و کوردستان و نیشتمان ئەرای مەکە باسی خاک و خوین خوەد ئەرای مەکە گەورە بوود وەکو مناڵیگ ئەو وڵاتە گەورە بوودن کە لەتی لە دایگ بویە. یانێ بەڵێ دروسە یعنی ئیمە ئەیرەنگە تاوانەگە نەخ من تەمەناکەم یعنی ئومیدوارم که تاوانەگە نەخریەدە مل کورد فەیلی که کورد فەیلی فیشتر چێسە لای شیعەلە و مەذهب لە مودیا ئیمە مانتقەی زرباتی و عەلی شەرجی و عەلی غەربی لە دەستە دەیمن. یعنی مەسەلەگە ناکەم کی لەی فەنە نەبێ نە خوی چون حکوومەت هەرێم کوردستان واجبی بیە تا ئەیرەنگە نەتوانستگە یەک روفات شەهیدەل کوردە فەیلی پەیدا بکە یەک دانە پەیدا نەکردگە ئەی قەرە لە ئەنفال و ئەی قەرە لە بەرزانیە لە پەیدا بین لە قەورەلەیان و روفاتەلەیان و بەرگردن لەرای منتەقەلەی خۆیان یەک دانە شەهید کورد فەیلی پەیدا نەبیە. یا یە تاوان کیە؟ یە تاوان باوکم نییە، یە تاوان حکوومەت هەرێم کوردستانە کی ئەگەر ئەوانە حساوەکە کی کورد فەیلی کوردن و جزئێکن لە خۆیان بایەتە عەلە لەقەلە یە بکە رادیۆیە داشتن لە بەغدا رادیۆی شەفەق فکر بکەم ئەو رادیۆی هەم قەپات کردن کی پیل نەیرن ئەرێ رادیۆیەک تو وەختی لەیانە بکەی کورد من بم هەم ئەژم ناخوازم وەختی تو من قبول ناکەی من هەم تو قبول ناکەم. تو بایەتە تو وەک باوک وەک برایەک گەپ تو بایەتە من قبول بکەی تا من بێمە لای تو وەختی تو نایەی هەڵبەت من هەم نایەم منزورم یەسە کی تاوانەگە تاوان حکوومەت هەرێم کوردستانە کی بتوینی یانە بکیشیدە لای خوەی نە تاوان ئەوانە کی نایەن منزورمە یەسە و ئیمە ئەیرەنگە خاکەکەیان هەم قبول ناکەیمن ئەژە وەڵا لە چون ئەیانە لە مەجل محافظە کەس نەیرن دی بیلا بمینێ دەرای عەرەوەلە. خۆی ئەوەی جێگەی داخە ئیمە خاک وە پیروزی نازانیم لای خۆمان فرە لە وڵاتەیل جیهان لەوانە هۆڵەندا کە زەمینی کەمە چوو دەریایەگان وشک کەد و خۆڵ و خاک خەدەتی کە زەمینەگەی زیاترەوە بوود لەبەرەوەی مەساحەی زەمینەگەی کەمە نمونە ئیمارات مەسەلەن زەمین هۆڵەندا ئەوانە ئیمە خاکەگە ها دەسمانەوە خەڵکەگەیش دیریم، ئەو ئامرازەیلە کە توایم وەکاری باریم وە غەڵەت وەکاری تیاریمن. ئەوە یەکی لە کیشەگان ئیمەسە. ئمڕوو ئیمە وەکو باس کردیم وەزعیەت ئیمە لەو ناوچەیلە فرە فرە سەخت و دژوارە. یعنی ئیمە نەتوانیمن تەنیا خۆمان ئەوە هیچ ماڵ کوردی یەکگرتوو نییە. کار لەسەر ئەوە من نمونەیەک وتم یعنی وەختی لە دوای ڕوخان سەدام کاروەدەسەیل ئەوانە کە شارەزایی و پسپۆرن لە بوارە جیاجیاگان بیات بدریات بە دەست کوردەیل فەیلی لە بەغدا و ئەو شارەیلە چونکە ئەوان لەورە گەورە بینە منی کابرایگ مەسەلەن لە ئەوروپا بۆرە مەرە ئەرە بەسرە و عمارە و ناسریە من وەک ئەو کابرا کە خەڵکە کابرا خۆی لەورە لەدایک بوێ لەورە گەورە شارەزایی پسپۆری دیردەن نیەتوانم وەک ئەوە کار بکەم کارەگان ئەنجام بیەم. درسە. ئنجا لەسەر قسەی جەنابت کە تا ئێستا ڕفاتیان ناهاتیەسەوە هەم ئیمە کەم دەسەڵات کوردی کەم تەرخەمە وەرامبەر ئەو برا فەیلیەیلە هەم هەندێ نەک فەرەیان ئەوانەی کار کاروە دەسەیلە کوردەیلی فەیلی لە ناو پارتە سیاسیەکان باشوور کوردستان ئەوانیش کەم تەرخەمن. درسە. کابرا دەسەڵاتی بوێ نەچیە خزمەت وە ملەتەگەی بشمن شەریحەگەی خۆی بکەی زیاتر چیە خزمەت وە حزبەگەی خۆی کردیە تاکو وە شەریحەگەی خۆی فرە یعنی قساس باس فرە هەڵگرەوە ئیمە وابزانم زیاتریش قسە لەسەری کردین زووتر. ئیمە مەنزورمان هەڵبەت فریە وەخت لە بەرنامەگە هەم نەماگە. مەسەلەی خاک لە کولی مهمترە فکرێ ترەک هەبی ئەیرەنگە تو ئشارەتێک وە سەریع کردی دەمری ئەو مەنتقەلە یعنی بژی من لە جنوب. مەنەلیە و بدێدە کانتۆن و یانە تو لەی فەنە وتت ئەی قسێرە هەسە یعنی تاکمەگلێ و لە فەن بایەک ئەیەد و ئەچێ نازانی چی نەکرێت و چی ناکرێت و ئەی مەسایلە لە هەسە وەلی وە رەئی تو یعنی ئەیرەنگە بەحس کردی ک موقف حکوومەت هەرێم چینە یعنی ئەڕەسێدە مەنەلی و جنوب مەنەلی و خلاص لە خوار مەنەلی و نیەتی و ئەو منتەقەلە یارو کورد هانەتی ئمڕوو لە دنیا تەماشا بکەی یەک کەسێک مەثەلەن بیشی من سوێدیەک لە جایەک تەیارەیەکە کەفێتە خوارەوە ژە لە ناو ئەی تەیارەیە یەک سویدی هەبی ئەی رەنگە ها فلان مستەشفا فلان جا و گردیم نەس و نازام چە لە جایەک کەسێک ئەگیریەت سجنە کریەت هەم لەی فەنا یعنی ئەرا یەک مواطن خوەیان ئەی قەرە اهتمامە دەنەپی ئیمە ئەگەر لە خوار مەنەلیەوە هەساو بکەیمن خۆ کورد ئەگەر حتا بەشداری نەکا لە ئەی راپرسیە وەلی هە کوردە لەورە ئەرای ئەو کوردە تو چە خواسی بیژی؟ وەڵا ئەرا ئەو کوردە چە بکا یعنی بتاوێدەو لە ناو ئەرەوەلە؟ بیگومان نا بیگومان نا بکا چی حقوقە کلتوریەلەی خوەی ئیسە ئەیە نزیک تقریبا ئیسە وەک ئەو سویدیەیلە کە لە فنلندا زندگی کەن سویدیەل کە لە فنلندا زندگی کەن ڕێژەیان نسبەتیان فەرە فەرەسە هەتا تەنانەت ئیسە لە شار جادەگان هەن و ناو جادەگان لە فنلندا لە فنلندا وە سویدی و فنلندی نووسریایە ئەو کوردەیلە بتوان خۆیان ڕێک بخەن بتوانن هەوڵ بدەن حد اقل ماف یعنی حقوق ثقافی و کولتوری و فەرهەنگی خۆیان وەدەست بارن دواجار وەک باس کردم ئەمڕۆ ئەحزابەیل سەردەست ئەوانە کە لەورەکان حزبەیل مەذهبی شیعەن کە لە ناو کوردی لە توێنستنە نەجاحەت وەدەست بارن من وشم ئەو بابەت وعی یعنی هوشیارکردن هوشیارکردن لە ناو ئەو ئەو و هوشیاریت و وعی تەوعیەکردن جیلێک نەک وە چەک و تەقەمەنی ئەوانە بایەخ بدرێت وە کە ئەوانە زوان خۆیان فەرهەنگ خۆیان کولتوریان مێژوو تاریخ خۆیان بخوێنن و بزانن. یعنی ئەیە بایەتە لە حکوومەت مەرکەزی لە حکوومەت بەغدا لە حکوومەت بەغدا بخوازنەی نە لە حکوومەت ئەقلیم. شەرت نییە ئەوە خۆی ڕاست ڕاستە مەسە مەسەن لە ساڵەکان 70 منظمات کورد فەیلی بی لە بەغداد هەن هەڵپەرگە هەن موسیقا هەن گورانی هەن ڕقس ئەیانە خۆ سەدامیش لە حکوم بی خۆیان ڕێک خۆیان خسوین خۆیان نیشان دەدەن کە ئەیانە نەتەوەیەکن ملەتێکن جیاوازن لەگەڵ وەگەر نەتەوەگان تر چونکە ئێمە خصوصیات خۆمان دێرمە هەر ناوچەیەک و جل و بەرگ و هەن مەسەلەن لەیلاوە فەقیانە هالەوەری لەولا کەواو سەڵتە لە خمەشن زبون چاکەت لەولا کورد فەیلیش خصوصیات خۆی دیرگە من وشم ئینسان نەبایەد کۆڵ بدات ئیمەش بابەتە ئەساسەکمان کە گشت پرسی بێ منشم ئەی گشت پرسی ئەگەر ئەمڕوو بوو یا بەیانی هەر کوردی دڵسۆز و خەمخۆر ئەی نیشتمانە سربەخۆی کوردستان تواد و منیش داواکە بە ڕاستی ناکۆکیگان خۆمان سەر ئەوە لەرا بێ من فەرعەگان بیشکەگان شتە سەرەکیەکەمان ئەوەیە مڵک هیچ حزبیگ نییە ئیسە گشت پرسیە مڵک هیچ کەسیگ نییە شخصی کە خۆی بکەدە خاوەنی ئیمە ملیۆنەها قوربانی هەیە چەند هەزار ساڵە دامەرە ئەی ڕوژە کە ئیمە سەربەخۆیی کوردستان سەرگرد یا سەرنەگرد ئەیە گشت پرسیگە هیوادارم ئیمە گشتمان یەک دڵ و یەک ڕەنگ و یەک هن بیمن یەک هەڵوێست بیمن بەرامبەر ئەی ئەی گشت پرسیە. بەڵێ زۆر سپاس فریە مەمنون ئەرای ئاری کاکەیی لە مل گشت پرسی ئەرای ئازادی کوردستان وەکی ئیمە جیاگەو بیمن لە عێراق یا نا ئەیا ئەکەیمنە بابەت گشت پرسی بی یا بابەتە فریە شایەت تا ئەو رووژە کی ئەکریەت 25 سپتەمبەر 25 مانگ نوێ شایەت چەند بەرنامەێ ترەک لە مل ئەی باوەتە لە وەل بەرنامە وەل رەفیقەل ترەک هەم بتوینیمن بکەیمنەی. فریە مەمنونم ئەرای کاک ئاری کاکەیی هەمکارم ڕۆژنامەوان کی هات دەم تەقە کردی من لە مل ئەی باوەتە. تەماشاوانەیل ئەزیز تا بەرنامەێ ترەک کولایەکدان بنیشنە خۆشحاڵ.